کاتتان باش بەڕێزان، بابەتەکەی ئێمە لەسەر ئاڵنگاریەکانی زیرەکی دەستکردە لە کاری ڕۆژنامەوانی. تەبعەن خۆتان ئەزانن بواری میدیا بوارێکی دینامیکی و بەردەوام لە گۆڕانە، تەکنۆلۆژیاش ڕۆڵێکی ئەساسی هەیە لەو گۆڕانکاریانەی کە بە بەردەوامی بەسەر میدیا دێت. زیرەکی دەستکردیش یەکێکە لەو هەنگاوانەی لەم قۆناغانەی کە گۆڕانکاریی ڕیشەیی لە کاری میدیاییە دروست کردووە. وەک باسمان کرد زیرەکی دەستکرد گۆڕانکاریی گەورەی دروست کردووە. زیرەکی دەستکرد لە کاری ڕۆژنامەوانی هاوشێوەی کایەکانی تر کۆمەڵێک گۆڕانکاری هێناوە لەگەڵ خۆیان. ئێستا جۆرێک لە قەناعەت دروست بوو یان جۆرێک لە برەودان هەیە بە بۆچوونێک کە پێی وایە زیرەکی دەستکرد ئێستا بژاردەیەک نییە لەبەردەم دامەزراوە میدیایەکانە. زیرەکی دەستکرد پێ ستراتیجێکە کە ئەبێ دامەزراوە میدیاییەکان لە بەرهەمهێنانی کاریان یان لە پرۆسەی بەرهەمهێنان، قۆناغەکانی بەرهەمهێنان وەکو ستراتیجێک سەیری بکەن. وەک باسمان کرد کە ئەم گۆڕانکاریانە کە زیرەکی دەستکرد هێنایەتی ئاراوە لەگەڵ خۆشە کۆمەڵی ئاڵنگاری دروست کردووە لە کایەی ڕۆژنامەنووسی. ئەم ئاڵنگاریانە تەنها ئاڵنگاریەک نین لە کایەی ڕۆژنامەنووسی و لەسەر ڕۆژنامەنووسان کاریگەریان هەبێ، بەڵکو لێکەوتەیشیان هەیە لەسەر ئاسایشی کۆمەڵگە. بۆیە هەردوو توێژەر ئێمە من لەگەڵ بەڕێز مامۆستا شاکار بە باشمان زانی بکەن بە بابەتی توێژینەوەکەمان و کێشەی توێژینەوەکەشمان لە ڕاستی ئەوەمان بە هەند زانی ئایا ئاڵنگاری بەکارهێنانی زیرەکی دەستکرد لە ڕۆژنامەوانی ئاڵنگاری هەیە یان نا، لەگەڵ کۆمەڵە پرسیاری لاوەکی ئەگەر لە بەردەستمانا بێت. ئەمە ئەڕوا توانێ مامۆستا بڕیار یان بە دەست بەری. ئەمە لێرە لێرە ئوستازیان. پرسیارەکانیشمانەوە بۆ ئەو دەرفەتانەن کە کە زیرەکی دەستکرد لە کایەی ڕۆژنامەنووسی هەرێمی کوردستانە بەکارێنە، ئاڵنگاری ئەخلاقی و دارایی و یاسایی و تەکنیکیەکان چین لە هەرێمی کوردستانە لە کایەی ڕۆژنامەنووسی هەرێمی کوردستان. بگەڕێتەوە. حەزتان لێیە؟ ئەها کاکە من سلایدەکانیشم بە تایبەت بۆ کردوون، بڕوام پێ بکە زۆر پێوەی بوو. باش، وەک باسمان کرد دەرفەتەکان کامانن، ئاڵنگاری ئەخلاقیەکان کامان، ئایا زیرەکی دەستکرد مەترسیە لەسەر پیشەی ڕۆژنامەنووسی؟ چونکە ئێستا ئەمە بابەتێکی جەدەلێکی گشتیە لە ئاستی دنیا، بەڕاستی لە ناوەندە ئەکادمیەکان بووە بە بابەتێکی جێ گرنگ، ئایا زیرەکی دەستکرد چ لێکەوتەیەکی بێت؟ طبعا کۆمەڵێک ئامانجمان هەیە لە خستنەڕووی ئەم بابەتەیە، ئامانجەکانیش بریتین لە ناساندن و چەمکی زیرەکی دەستکرد، لە هەمان کاتە ئەو دەرفەتانە چین کە زیرەکی دەستکرد بەرهەمیان هێناوە یان بۆ ڕۆژنامەنووس بەرهەمێنن، خستە ڕووی ئەو ئاڵنگارانی زیرەکی دەستکرد کە لە هەرێمی کوردستانە هەن. خاڵێکی تر کە هەمانە خستنەڕووی بەکارهێنان یان پیشاندانی دۆخی زیرەکی دەستکرد لە کایەی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستانە. ئامانجێکی تریش خستنەڕووی دیدی پسپۆرانە لەسەر ئەو ئاڵنگاریانەی کە زیرەکی دەستکرد لە کایەی ڕۆژنامەنووسیە هێنایەتە ئاراوە. تەبعەن توێژینەوە ڕێکارە میتۆدیەکان کە هەمانە لێرە، ببورن، ڕێکارە میتۆدیەکانی توێژینەوەکەمان، یەکەم توێژینەوەکە توێژینەوەیەکی وەسفیە، مۆدێلی چەندێتی بەکارهێناوە، میتۆدی ڕووپێویە، ئامرازی چاوپێکەوتن بەکارهێنراوە، عینەکەشمان عینێکی قەزیە یان مەبەستدارە بۆ ئەوەی بتوانین بە ئامانجەکان بگەین. 7 کەسمان وەرگرتووە لە ڕێگەی چاوپێکەوتنی قوڵەوە بۆی بە ئامانجەکانمان بگەین. دیاریکردنی چەمکەکان ناڕۆم لەسەری. تەبعەن ئێمە توێژینەوەکەمان دابەش کردووە بە سێ بەش، بەشی یەکەمیان میتۆدنامەیە، بەشی دووەمیان تیۆرنامەیە، بەشی سێمیان ئەنجامەکانی توێژینەوەکەیە لەگەڵ دەرەنجامەکان کە کەوێتە بەشی کۆتایی توێژینەوەکە. تەبعەن ئێمە لە ڕێگەی چاوپێکەوتنەوە کردوومانە 12 پرسیارمان ئاراستەی بەرتوێژەکان کردووە کە دوانێ مامۆستای زانکۆن، 5 تریشیان لە کایەی ڕۆژنامەنووسی لە بواری AI و تەکنۆلۆژیا ئیشەکەن. پرسیارەکانمان ئاراستە کردوون، پرسیارەکانیش ئێمە چیمان کردووە؟ پرسیار دوای وەڵامدانەوەی پرسیارەکان هاتووین تەوەرەکانمان دابەش کردووە بە کۆدە سەرەکیەکان لەگەڵ سیماتیک. تەبعەن سیماتیکەکان زیرەکی دەستکرد لە دامەزراوە ڕۆژنامەوانەکانی هەرێمی کوردستان، ئاڵنگاریەکانی زیرەکی دەستکرد لە دامەزراوە ڕۆژنامەوانەکانی هەرێمی کوردستان، پیشەی ڕۆژنامەنووسی لەگەڵ ئاڵنگاری ئەخلاقیەکانی ئەخلاقی و یاسایەکانی زیرەکی دەستکرد لە کایەی ڕۆژنامەوانیە. باسمان کردووە یان خستومانەتە ڕوو، تەبعەن ئەمانە کراون بە چەند کۆدێک یان چەند تەوەرێک، لەگەڵ تەوەرەکانە کۆمەڵە بابەتی تر لەگەڵێ هاوشان کراوەتەوە کە بریتین لەمانە لە ڕێگەی پرسیارەوە خراوەتە ڕوو. دێمە سەر دەرئەنجامەکان کە ئێوە زۆر حەزتان لێتی زوو بڕۆینە سەری، دکتۆر یەحیا تەبعەن حەزی لێیەتی. کۆمەڵە دەرئەنجاممان هەیە، ئاڵنگاری ئەخلاقی پیشەیەکان ئەو ئاڵنگاریانەن کە بە وریاییەوە گەر مامەڵەیان لەگەڵا نەکرێت گرفتی زۆر گەورە دروست دەکەن. مەبەستمان چییە لەو ئاڵنگاریانە؟ تەبعەن ئێمە باسمان کردووە ئامانجەکەمان چییە. ئاڵنگاری ئەخلاقی پیشەیەکان ئەو ئاڵنگاریانەن کە ئێستا وردە وردە خەریکە ڕووبەڕووی کایەی ڕۆژنامەنووسییە بێتەوە. ئەگەر ئێمە دامەزراوە فەرمییەکان، حکومەت، زانکۆ، لەگەڵ ئێمە وەکو توێژەران بە شێوەیەکی وریاییەوە تەعامولی لەگەڵا نەکەین لە ئایندە مەترسییە بێت لەسەر کایەی ڕۆژنامەنووسی. لە ئێستا زیرەکی دەستکرد وەک یەکێ لە پرسیارەکان کە باسمان کرد ئایا بێتە مەترسی لەسەر پیشەی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان لەم چرکە ساتەیە کە ئێمە قسەی لەسەرەکەین، من ناڵێم هەفتەیەکی تر، لەم چرکە ساتە، چونکو زیرەکی دەستکرد بە ئەندازەیەک خێرایە من ناتوانم ئەمڕۆ بڵێم زیرەکی دەستکرد لە چ قۆناغێکە، هەفتەی داهاتوو، ڕۆژی داهاتوو لەوانەیە گۆڕانکاریی گەورە بێتە کایە. بۆیە بۆ ئێستەی هەرێمی کوردستان مەترسی نین، بەڵام لە ئایندە ئەبێتە مەترسی. بۆ ئێستە لە ئاستی دنیا زیرەکی دەستکرد جێگرەوەی کۆمەڵێک پیشەی ڕۆژنامەنووسی گرتووەتەوە. لەوانەیە گەر کەسێک پێشتر، ئەوانەمان بەشێکمان کە تەمەنێکمان هەیە، گەنجەکانیش لەوانەیە لەگەڵمانا بێت، فۆتۆشۆپی حەوتمان بەکارهێنا، ئەبوایە چوار سەعات خەریکی ئەوە بووینایە background ی ئەم ڕەسمەی من پاک کەینەوە، بەڵام ئێستە بە یەک کلیک ئەم ئیشە بۆ ئەکات. کەواتە ئیشەکە ئەمە شتێکی بەسیتە. ئێستا ئێمە کام دامەزراوەی ئێمە هەیە کە هەواڵ بە ئۆتۆ دروست بکات، هەواڵ خۆی داتاکانی پێ ببات، داتاکان کۆبکاتەوە، پاشان بیکات بە هەواڵ و پەخشیشی بکات، واتە کەس تیایا لەم پرۆسەیە بەشداری نابێت، هەمووی زیرەکی دەستکردە، زانیاریەکان کۆکاتەوە، سیاغەی ئەکاتەوە، پاشان وێنەی بۆ هەڵەبژێرێ، پاشان بڵاوی ئەکاتەوە. ئەمانە هەمووی مەترسین لەسەر. بەڵێ دکتۆر زۆر سەریع بووم بەڕاستی هەستم کرد باش ڕۆشتوم بەڵام. بەکارهێنانی AI لە بواری ڕۆژنامەوانی لە سێل خۆی لە داڕشتنەوەی تێکست، تەبعەن لە هەرێمی کوردستانە لە چەند بوارێکا بەکارێت کە داڕشتنەوەی تێکستە، دروستکردنی وێنە و ڤیدیۆ و بەکارهێنانی مۆنتاج و editing، تەبعەن ئەکرێت لە ئایندەیا لە بواری ترا بەکاربێنن، بە تایبەت ئێمە لە مەوزوعی چێکردنەوەی زانیاریەکان، خۆتان ئەزانن ئێستا یەکێک لەو گرفتانەی کە هەیە، مامۆستا باسی بەشێکیان باسی هەواڵی ساختە و یان page ی ساختەمان کرد، شتێک لەوە هەیە کە وێنەی ساختە، بۆ نموونە خۆتان ئەبینن ئێمە لە ترەمپ چەند مانگی پێش ئێستا خەبەرێکی لەسەر بڵاو کراوە کە دەستگیر کراوە لەلایەن پۆلیسی ئەمریکیەوە، کۆمەڵێ وێنەیان بە AI بۆ دروست کردبوو کە بە شێوەیەک لە شێوەکان لە واقع، چونکە لە ڕاستی ئەمانە هەمووی fake بوو، هەمووی دروست کراو بوون، AI زانیاریەکانی پێ ئەدەی بۆ دروست ئەکاتەوە، ئێستا هەر لە وێنەیا نەماوە لە فۆتۆشا ماوەتەوە، بەڵام AI ئیشێکی ترمان بۆ کاتەوە، بۆ نموونە وێنەیەکی من، ئەم وێنەی منە ئەیبەی لە شوێنێکا بۆ نموونە شتیکی خراپە ئەمخەیتە سەر ئەو شتە خراپە دامەنێیتەوە، لە ڕێگەی AI ەوە ئێمە ئەتوانین ئەمە چی بکەینەوە بیسەڵمێنین کە ئەم وێنەیە fake ە ڕاستی نییە ڕاستیەکەی شتێکی ترە. خاڵێکی تر کە دەرەنجامەکان کە ئێمە پێگەیشتووین، ئامرازەکانی AI یارمەتیدەرن ڕاستە لە بەرهەمهێنانە، بەڵام کوشتی ئەبن بە هۆکاری کوشتنی جۆرێک لە توانا لێهاتوویەکانی ڕۆژنامەنووس، ئەبنە گرفتێکی گەورە لە بەردەم ڕۆژنامەنووسان، ئەگەر ئێمە ڕۆژنامەنووسێک جاران بۆ نموونە لە مەجالی گرافیکا شارەزایەکەی زۆر بە هەند وەرەگیرا وەکو skill ێکی موهیم تەعامول لەگەڵا کرا، بەڵام وردە وردە AI ئەبێتە گرفتێکی ئەبێتە گرفت لەم مەجالە. خاڵی ئەخیریش کە ئێمە پێی گەیشتووین، ژێرخانی تەکنیکی زیرەکی دەستکرد لە دامەزراوەکانی هەرێمی کوردستانا زۆر لاوازن، ئەمەش بە پێی توێژینەوەکە گڕێتەوە بۆ عەقڵیەتی ئیدارەدانی دامەزراوەکان، خاڵێک، خاڵێکی تر بابەتە دارایەکەی کە گرفتە لە بەردەم دامەزراوە میدیایەکان. زۆر سوپاس بۆ ئێوە دکتۆرەکان لە ماوەی 9 خولەکا. زۆر سوپاس.